گەر خەیاڵم جارێک نەبوو بەڕاستی قسەی دڵم پێ ئەوەت شەرمم ئەشکالاتی دەمگوت کە بێتۆ ناژیم دەمگوت کە بێتۆ ناژیم خۆشم ئەوەی بەڕاستی مایەی دڵخۆشی منی گەر خەیاڵ بیاڕاستی ئاسکی دڵم ناسرەوێت تا بە عەشقی تۆ نەگا کانی ڕوحم ناژێت تا دەمم بە تۆ نەگا سەروەی خەیاڵت هەڵدێ فکر و هۆشم لێ دەبا هەزار جار تیری نیگات دڵم لە لێدا نەخات تاڵە ئەم جوداییە زمانم لە گۆوەخات دەبینم کە فریشتە بەڕشی مەرگم ڕادەخات نیو جوان و نیو عەشق واگشتە منم ئەبات جەستەی خەیاڵم بۆ چیا کە ڕوحم هەدی و ئەخات من ئەوینێکم مەوێت تۆزی تەمەن نەیگرێ من ئەوینێکم مەوێت سەقوی دوژمن نەیبڕێ ئەوینێک و داوی نەحەز ئەوینێک داوی ناحەز نەی پێکێت و نەیگرێ ئەوینێک خەونی پارە و کۆشک و تەلار نەیسڕێ لە تەنهایی داژیم خەم بووە بە خۆراکم بیاوڕێ و بیاوسرم هیچ کەس نایکات سۆراخم خەندا لەسەر ڕوخسارما بەڵام ناگا بە ناخم مردوو بە ئاگا دێنێ دەنگی هەناسەواخم چاوەی عومەر دۆشکە بڵێم چاوەی عومەر دۆشکە بڵێم ئەم شەو لە خزمەت ئەوم بۆ زامۆها محەممەد دایمەن دەرهەم لەگەڵ بۆ زامۆهای وا دەڵێم ئەم شەو لە گەحدەی ئەوم ئەوە خزمەتی دەکەم میوانم لە لای ئەوە ئازارێک لە دڵمایە یادت لە نێو خوێنمایە هێندەم خەفەت لێ خواردی خوێن لە برینم نایە ڕەش بوو تەواوی ناخم کەچی عومرم ساوایە نەفرەت بێیە لەو کەسەی بێخەم و بێوەفایە زامۆهای محەممەد بەک دەزانم بەتوانایە ئەوە جوانی بۆ دەڵێم چون لە بەریتانیایە بۆ چاوەی عومەر دۆشکە بوونەی لە خزمەتدایە
ئەوە جوانی بۆ دەڵێم ڕەنجی نادەم بەزایە. خۆزگەنی گاکانی تۆ بۆ من هەر وەک پیشەک بە نەک لەگەڵ نیگایەکە گیانی من نیوە ڕوعبە چی دەبوو پێگەم لای تۆ لە دڵت نزیکتر بە دەبایتر ئیزرائیل ڕوحی من بۆ خۆی ببە زامۆی محەممەد بەک خوددا لە ئێمەی نەکە بۆ چاوەی خاڵم دۆشکە ئەو بەندە بوارز دەکا بۆ چاوەی خاڵم دۆشکە هونەر گەعدەی بۆ دەکا ئەوە جوانی بۆ دەڵێم هونەر بێ دڵی ناکە.